ترس لە داخستنی گەروی هورمز ئەوروپای هێناوەتە سەرخەت بۆ ئەوەی دەرفەتێکتر بە ئێرامدات دانوستان بکات. دوێنێ فواد حوسێن وەزیری دەرەوەی عێراق قسەی لەگەڵ وەزیری دەرەوەی ئەڵمانیا کردووە و ترسی خۆی پێشان داوە لە داخستنی گەروی هورمز. باسی لەوە کردووە ئەگەر گەروەکە دابقرێت نرخی نەوت بۆ 250 دلار بۆ 300 دلار بەرز دەبێتەوە و کۆچی بەلێشاوی هاوڵاتیانی ئەو ناوچەیە بۆ ئەوروپا دەست پێ دەکاتەوە. ئەمڕۆ وەزیری دەرەوەی ئەڵمانیا قسەی کردووە و باسی لەوە کردووە دەرفەتێک دەدەن بە ئێران بۆ ئەوەی جارێکتر دانووسانێکی بنیاتنرانە لەسەر بەرنامە ئاتۆمیەکەی ئەنجام بدرێت و کۆتایی بەو گرژی و ئاڵۆزیانە بێت. دیارە گەروی هورمز یەکێکە لە گەروەگرینەکانی جیهان کە ڕۆژانە 21 ملیۆن بەرمیل نەوت پێیدا دەگوازرێتەوە و یەک لە سەرسەی وزەی جیهان دابین دەکات. ئەگەر ئەم گەروەدا بخرێت ئۆتۆماتیکی نرخی نەوت لە هەفتەی یەکەمدا وەکباز دەکرێت لە 15 بەرز دەبێتەوە و لە دواتریشدا نرخی 1 بەرمیل نەوت بۆ 250 دلار تا 300 دلار دەبات. بۆ عێراق ئەمە دەبێتە شکستێکی گەورەی ئابووری لەبەرەوەی 3.3 ملیۆن بەرمیل نەوتی عێراق ڕۆژانە لە ڕێگەی ئەو گەروەوە هەناردەی بازاڕەکانی جیهان دەکرێت. لەبەرەوەی عێراق پشت بە داهاتی نەوت دەبەستێت. ئەمە وا دەکات ئەگەر ئەمە ڕووبدات عێراق ناتوانێت تەنانەت موچەی فەرمانبەرەکانیشی بدات، بەڵام ئەمە دەبێتە هەلێکی زێڕین لە بەردەم هەرێمی کوردستاندا بۆ ئەوەی جارێکتر هەناردەی نەوتی هەرێمی کوردستان دەست پێ بکاتەوە، چونکە یەکێک لە دەرچەکان بۆڕی جەیهانە کە ماوەی لە زیاتر لە 2 ساڵە بەهۆی بڕیارێکی دادگای پاریسەوە وەستێنراوە. ئەگەر بێت و دوورگەکە دابخرێت عێراق بە ناچاری بڕیار دەدات کە بەخێرایی دەست بە هەناردەکردنی نەوت بکرێت لە ڕێگەی ئەم بۆڕیەوە کە هەرچەندە ناتوانێت ڕۆژانە 3.3 ملیۆن بەرمیل نەوت هەناردە بکات، بەڵام دەتوانێت لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت قەرەبووی ئەم کورتینانە بکاتەوە. بۆ هەر گۆڕانکاریەکی نوێ لەبارەی جەنگەکە و داخستنی گەروی هورمز و ئەگەرەکان چاوتان لەسەر 964.kr بێت.